زانم 37 ملیۆن. 37 ملیۆن. تۆ حەز دەکرد زیاتر بوایە؟ وەڵی پێم شانم پێ زۆر زیاتر بەس ئەرێ. بڕیاری ناوبژیوانەکان بوون، پێنج ناوبژیوان بڕیاریان لەسەردا. باشە لەسەر چ ئەساسێک؟ لەسەر لچیتی، کەپوویتی، ڕەنجیتی، ئەو مواسفاتانە. بەڵێ ئەمڕۆ پێشبڕکێیەک لە شاری هەولێر بەڕێوەچوو کە لە نێوان دوو کەس کە بۆ جوانترین بەران هەڵبژێردرا، جا ئەوەی لای ڕاستم کاک ئیمدادە کە خاوەنی جوانترین بەران و باشترین هەڵبژێردرا. ئێستا ئەچمە لای خۆی بزانم هۆکارەکەی چ بوو کە ئەو بەرانەکەی ئەو بە جوانترین هەڵبژێردرا. سڵاوت لێبێ کاک ئیمداد، بۆچی با بڵێین بەرانەکەی تۆ بە باشترین هەڵبژێردرا؟ ئەوە بڕیاری ناوبژیوانەکان بوون، پێنج ناوبژیوان بڕیاریان لەسەردا. باشە لەسەر چ ئەساسێک؟ لەسەر لچیتی، کەپوویتی، ڕەنجیتی، ئەو مواسفاتانە. بەخۆی بەرانەکە کوردیە یاخود عەڕەبیە؟ نا خۆی ئەسلی تایبەتە بە خەرکی هەولێر، ئەو بەرخە. بەرێ شارەکانی کەش بە خێوی دەکەن، بەس تایبەتە بە خەڵکەکی زۆریش مەردارە قەدیمەکان پێیوە ماندووینە، وا تەمەشامەکە بە ئاسانی گەیشتە ئەو ڕۆژەی خەڵکەکی زۆر پێیوە ماندووە. من لێرەوە زۆر دەستخۆشی لە مەردارەکان قەدیمەکان دەکەم کە ئەوان ئەو شتیان دروست کردیە لە بیدایەتەکەی. باشە نرخەکەی گەیشتە چەند؟ ئەوەندەی من ئاگادار بووم نرخێکی باشیان پێدا، بەڵام جەنابت نەدا. وەڵی پێم شایان نەبوو، دووش نەم دەفرۆش، گوتم باشتەکە زیاد لە عەدەر نەستەری ئەو مەوزوع. چەندیان پێدا نرخەکەی؟ وەڵی وەبزانم 37 ملیۆن. 37 ملیۆن. تۆ حەز دەکرد زیاتر بوایە؟ وەڵی پێم شایانم پێ زۆر زیاتر بەس ئەرێ. ئەوەندەی ئاگادار بووم خواستیشی لەسەرە لە وڵاتانی خەلیج و کەنداو. بەڵێ کاک ئارام وتووە لە کوێت تەڵەبیان لەسەر. لە کوێت؟ بەرێ برادەرێت کەش مەڕیان ناردتە کوێت، بەس ئێستا ڕێ نییە. ئەم جۆرە پێشبڕکێکانە، ئەم جۆرە پێشبڕکێیانە تا چەند هەڵدەسەنگێنی، تا چەند گرنگە؟ زۆر باشە، بەس بڕێک هەندێک نامۆ بوو لەگەڵ هەندێک خەڵک. یەکەم جارە ئیشاڵڵا سارانە جارێک دوو جار دەیکەین، ئەمەش هیچمان کەمتر نییە لە وڵاتانی دی. بەڕێز سپاس. بەڵێ ئەمە خاوەنی جوانترین بەران بوو کە لەم باڵا ژێردا. تا ئێستا ئەچمە لای کاک شێروان کە ئەویش با بڵێین کڕیاری یەکێک لە بەرانەکانە، واتە ئەوەی کە پلەی دووەمی بەدەستینە کاک شێروان بۆ کڕی و وەکو مەزایەدا. سڵاوت لێبێ کاک شێروان، ئەگەر پێم بڵێیت چۆن بوو بریارت دا کەوا ئەم جۆرە بەرانە بکڕیت و ئەگەر بۆشمان ڕوو بکەیتەوە ئەم جۆرە پێشبڕکێکە یاخود ئەم جۆرە بەرانە کاڵ دەبژێردرێن لەسەر چ ئاست و پێوەرێکە؟ بەخێر بێن. سەرەتا وەڵاهی ئەوە هەموو شتێک خول و عەزە. ئەمن بە بۆچوونی خۆم، بە ڕێی خۆم، ئەو بەرخەی، ئەو بەرخی سارەیە پێم جوان بوو، پێم جسنەکەی باش بوو، ڕەسەنەکەی باش بوو، 8 ملیۆن دینارم پێ بدا. دووەم ئەوەی تۆ دووەم؟ دووەمە. پلەی دووەمە کەس؟ پلەی دووەمم کڕی، بەس لەوەی باشترم هەیە، زۆر باشتریشم هەیە، زۆر نرخی زیاتریش. باش، ئەوەی یەکەم چ جیاوازی هەبوو لەگەر ئەوەی دووەم؟ قورئان ئەوەی یەکەم تشت قەپۆزی زیاتر بوو، ئەو بەڵغە بابەیات بە خوارێ لچ فنجان بوو، یانی ئەو شتانەی سۆریەکەی تۆختر بوو، قچە درێژتر بوو. ئەمە پێوەرە بۆی ببێتە یەکەم. بە قورئان ئامەرجاوە، ئامەرجا زۆر کەس ناتنە، احتمالە لەوەی باشتری شەبی.